باس لەوەکەین کە چۆن بەپێی وەرزەکان بۆن هەڵبژێرین بەتایبەت لە وەرزی پاییزا چۆن بۆن هەڵبژێرین کە لەگەڵ ئەم وەرزەیا بگونجێت بەپێی ڕەگەزەکان چۆن بۆن هەڵبژێرین و هەروەها جیاوازی چیە لە نێوان بۆنە خامەکان و بۆنی زەیتی و بۆنە کەپسەکانە ئەم بۆنانەی کە ئێستا لە هەرێمی کوردستانا باو و ئەفرۆشرێ بە تێکەڵکردنی چەند جۆرێک مادەی خام و بۆنێکی لێ دروست دەکرێت جیاوازی ئەم بۆنانە چیە و ئەم بۆنانە چۆن بەکاربێنین تا زیاتر بمێنێتەوە، هەروەها تێستی بۆنیش چۆن ئەکرێت، ئەمەش گفتوگۆکەین بە میوانداری زۆر بەڕێز کاک توانا ڕەشید فرۆشیاری بۆن. کاک توانا سڵاوت لێبێ ئەم کاتەت باش. سڵاو لە بەڕێزتان و سڵاو لە بینەران زۆر کاک سوپاس توانا با بۆ دەست پێ بکەم چۆن بەپێی وەرزەکان بە گشتی بۆن هەڵبژێرین بەتایبەت لە وەرزی پاییزا بۆنێک کە بۆ وەرزی پاییز بێت چۆن ئەم بۆنە هەڵبژێرین؟ بەڵێ سڵاوتان لێبێ. و بۆن دابەش دەبێت بەسەر چەند جۆرێکەوە وەکو ئەوەی کە چۆن جلوبەرگ ئەپۆشین پێویستە لەگەڵ تێپەڕبوونی وەرزی بەهار هاوین پاییز زستان و بۆنەکەش دیاری بکەین وەکو ئەوەی کە لە وەرزی بەهارە لە وەرزی بەهارە بۆنێکی فێنک بێت لەگەڵ هاوینە هەردووکیان ئەتوانین بۆنی فێنک بەکاربێنین بەڵام لەگەڵ ئەوەی کە چووینە ناو وەرزی پاییزەوە، پێویستە واز لە بۆنی فێنک بێنین و بۆنێک کەمێک قورس و شیرین بەکاربێنین و لە وەرزی ئەوە بۆ وەرزی پاییز بە تایبەتی ئێستا لە وەرزی پاییزان و پێویستە ئەوانە بەکاربێنین و بۆنی بۆ زستان جەوی سارد پێویستە بۆ بۆنی بە قوت بەکاربێنین چونکە لە وەرزی زستانە و بۆنەکان کەمتر بڵاو ئەبنەوە بۆیە پێویستە بۆنی بەقوەت بەکاربێنین تا بتوانێت زیاتر بڵاو بێتەوە. زۆر باشە کاک توانا تا چەند گرنگە ئێمە گرنگی بەو جۆرە بۆنە بین کە بەکاری ئەهێنین وەک چۆن خۆشە ئاماژەت پێکرد وەک چۆن ئێمە لە وەرزەکانا پۆشاکەکانمان پێویستە لەوەی کە لەگەڵ وەرزەکانا بیگۆڕین بۆنەکەش بگۆڕین بەڵام لەگەڵ چوونە دەرەوەکەشمانە ئێمە چۆن کاتێک کە ئەچین بۆ پرسەیەک ئەبێ پۆشاکێکی تایبەت بە پرسە لەبەر بکەین کاتێک کە ئەچین بۆ ئاهەنگ یان هەر چوونە دەرەوەیەک بەپێی جیاوازی خۆی تا چەند گرنگە ئێمە بۆنیش لەگەڵ ئەم چوونە دەرەوانە و تایبەتمەندییەکانی خۆیانا بیگونجێنین؟ ئەوە شتێکی زۆر زەرورە وەکو ئەوی کە باسمان کرد جلوبەرگ بۆ هەر شوێنە و جلوبەرگێکی بۆ بەکارێت و بۆ یعنی بۆ بۆنمونە بۆ شوێنی شاد و بۆنە بەکارێت بۆ ناو بازار و بۆنێک بەکارێت بۆ شوێنە ڕسمیەکان بۆنێکی تر بەکارێت ئەویش زۆر زەرورە و بتوانین ئەو بۆنانە بەکاربێنین کە لەگەڵ شوێنەکە ئەگونجێت. بەڵێ کاک توانا جیاوازی چیە لە نێوان ئەم بۆنە خامانەی کە ئێستا بە تێکەڵکردنی بۆنێکی لێ دروست دەکەن و لەگەڵ بۆنە زەیتیەکان و بۆنە کەپسەکانە ئەم جیاوازیە چیە و کامیان توانای مانەوەی زیاترە؟ بەڵێ و بۆنە خامەکان بۆنە زەیتیەکان وەکو ئەوی کە لە بەردەستمانایە ئەم بۆنانە تایبەت ئێمە وەکو ئەڵێی ڕوحی بۆنەکەمان بۆیەت بەم ڕوحی بۆنە لای خۆمان لەگەڵ چەند موادێکی تر تێکەڵاوی ئەەکەین و ئەو کا دەتوانین و بەکاری بێنین بەڵام بۆنە کەپسەکان ئەو بۆنانە خۆیان لە کۆمپانیا ئازرەکرێن وەکو ئەوەی کە کهول و ئاو و ڤیستانۆڵ و ڕوحی عەترەکەی تێکەڵ ئەکرێ ئەویش بە ڕێژەی خۆی هەر بۆنە و ڕێژەیەکی هەیە و حازرەکرێت و کاتە ئەکسەر بەکارێ بەڵام ئەم بۆنانە کە ئێمە ئیفرۆشین و ئیشی لەسەرەکەین ئەمانە خۆمان ئامادەیەکەین. زۆر باشە تێکەڵاوکردنی ئەم بۆنانە تا چەند شارەزاییەکی زۆری ئەوێ نەک لەوەی کە هەرچ کەسێک هەستێ بۆنە بڵێ من ڕۆحی بۆنەکەم هەیە و خۆم تێکەڵی ئەکەم تا چەند پێویستە پێویستە شارەزاییەکی تەواو هەبێت لە تێکەڵکردنی ئەو جۆرە بۆنانە کە لەگەڵ یەکتریا تێکەڵ ئەکرێن. هەم بۆنانە هەم مادەیەکی کیمیایین و پێویستە شارەزایەکی زۆرمان هەبێت لەسەری و تەجرەبەیەکی زۆر باشیشمان هەبێت لەسەری چونکە ئەم بۆنانە ئەگۆڕێت لە ڕووی یاسات و بەکارهێنانەوە ئەگۆڕێت ئەم بۆنانە بۆنمونە بۆنی فێنک پێویستە قەترەکەی ڕوحی عەترەکە زیاتر بێت لە کحول و مادەی ڤیستانۆڵەکە بەڵام ئەو بۆنانەی کە بەقوتن پێویستە لە قیاسێکا بگیرێنەوە هەم بەرامبەر بێزار نەکە ئەوەنە قورس بگیرێتەوە و هەمیش ئەوەنە تەرکیزی کەم نەکرێتەوە کە نەمێنێتەوە پێویستە لە قیاسێکا بگیرێتەوە بتوانێت بەکاری زۆر باشە کڕیاران لە ئێستادا خواستیان لەسەر کوام بۆنە زیاترە بۆنە تێکەڵاو کراوەکان یاخود ئەو بۆنانەی کە خۆیان ئامادە کراوە؟ بۆنە کەپسەکان لەگەڵ بۆنە تێکراوەکانە هەردووکیان خواستیان لەسەرە ئیتر ئەوە ئەکەوێتەوە سەر ئەو کەسەی کە بەکاریێنێ سا هیوا هەیە هەر ئەمانە بەکارێنێ چونکە لە ڕووی سعرەوە گونجاوترن لە ڕووی مانەوەشەوە زۆر زۆر باشترن بۆنە کەپسەکان ئەگەر یعنی پێویستی بە کولفەیەکی زۆرە و لە ڕووی ئەوەشەوە بۆ وڵاتی خۆمان کەمتر ئەمێنێتەوە. و زۆر باشن بەڵام کەمتر ئەمێنێتەوە چونکە هێما و جەوەکانمان بە تایبەتی لە هاوینە زۆر گەرمە تەرکیزیان کەمترە ئەم بۆنانە تەرکیزیان باشترە بە مەرجێک quality بۆنە تێکراوەکان باشتر بێ بۆی بتوانێت بمێنێتەوە. بەڵێ کاک توانا مانەوەی بۆن پەیوەندی بە زۆر بەکارهێنانی بۆنەوە هەیە؟ من زۆر بەکار بێنم بۆی ئەم بۆنە زۆر بمێنێتەوە؟ نا نەخێر یەکەم پەیوەندی بە quality بۆنەکەوە هەیە تۆ چی شەریکەیەک چ quality یەک بەکارێنی باشە و دووهەم بە جلوبەرگ پێویستە چ جلێکمان لەبەرا بێت ئێمە ئایا ئەو جلی لەبەرمانە quality یە quality نییە و سێیەم ئەوەیە کە یعنی من زۆر جار ئاماژەم پێکردووە لەگەڵ مشتەریەکانیشما کە یەن یەکسەر ئەو پرسیاران لێ یەکەم جگەرە ئەکێشن یان نایکێشن چونکە جگەرە هەم بۆنی هەم دووکەڵی هەیە زۆر زۆر تەسیرە کاتە سەر مانەوەی بۆن ئەگەر جگەرە بەکاربێنێ من بۆنێکی ئێمە لەگەڵ جگەرەکایە بگونجێت ئەگەر جگەرە بەکارنێنێ حەزی لە بۆنی فێنکیش بێت ئەو کاتە باشتر ئەمێنێتەوە بەڵام زۆرجار من تەکیدم لەسەر ئەوە کردوتەوە لەگەڵ مشتریەکانمە ئەڵێم ئەڵێم ئەبێت بۆنێک بەکاربێنی کە لەگەڵ ئەو جگەرەیا بگونجێ نابێت زۆر زۆر هادئ بێت چونکە بۆنی جگەرەکە بەسەریا و زاڵە بێت و کەمتر ئەمێنێتەوە. زۆر باشە باش. بەپێی وەرزەکان زۆر بەکارهێنان و کەم بەکارهێنانی بۆن هیچ جیاوازیەکی هەیە بۆ نمونە لە وەرزی پاییزا بەڵێ. بەڕێزت ئاماژەت بۆ کرد کە بۆنی شیرین و قورس بەکاربێنین بەڵام بەڵێ. زۆر بەکارهێنان یا کەم بەکارهێنان پەیوەندی بە وەرزەکەوە هەیە؟ پەیوەندی بە وەرزەکەوە نییە فەقەت کەوتۆتەوە سەر quality بۆنەکە ئەی چ بۆنێک بەکارێنیت ئەوە زۆر گرنگە بۆ وەرزی پایز لەگەڵ ئەو quality کە بە تۆ بەکارێنیت و من ئامۆژگاریشم یعنی ئەوەیە کە quality باش بەکاربێنن چ لە کەپسەکان بێت چیان چ لە تێکراوەکان بێت چکە بۆی هیچ مزعفاتێک بۆ دروست نەکا بۆ سەر پێست یان بۆ هەناسە. زۆر باشە کاک توانا ئێستا تۆ کۆمەڵە بۆنێکت هەیە و ئەتەوێت لەوێ بۆمان تێکەڵاو کەی پێمان بڵێ ئەو جۆرە بۆنانە کوامانەن کە ئێستا بە شێوازێکی ڕاستەوخۆ بۆنەکانمان بۆ تێکەڵاوەکەی و بۆ چ وەرزێکیش گونجاوە ئەم بۆنە؟ بەڵێ من ئەم بۆنانەم هێناوە بۆ بۆ ئەم وەرزە بەکارێت بۆ وەرزی پاییزدا من دوو جۆر بۆنم هێناوە بۆنێکی کاک توانا بەڵێ بەڕێز چیت هەیە فەرموو. ئەمە بەکارێنین پێمان بڵێ چی ئەمە ئەمە تۆجی کابانەیە بۆنێکی فێن کە بۆ پاییز بەکارێت لە وەرزیستانیشا بەکارێت بەڵام زیاتر لە پاییزە زۆر زۆر بۆنێکی تایبەتە و فێنک و شیرینە شیرینەکە وای لێ ئەکات بۆ وەرزی پاییز بەکاربێت ئەم بۆنە ئەگرینەوە پێویست نیە بۆ بێنم بەرەوەڵا فوکە بابزانم مینەکەشی لێ نابم کاک توانا. لە خزمەتانین وەڵا پێویستی بە تەجروبەیەکی زۆرە چونکە مهنەکە بە یەک بۆن و ناتوانانی ببیت. ئەمە ئێستا خۆی شارەزایەکی تەواوی وەرگرتەوە ئەزانێ بڕی چەند بەڵێ چونکە ئەم ئەم سرنجە هەمووی قیاساتی لەسەرە ئەبێ بە پێی ئەم قیاسە عادەتەن بۆ وەرزی پاییز و نیو بە نیو بیگریتەوە شتێکی زۆر معقولە باشە فەرموو. ئەمە کهول و وەبستانۆڵە تێکەڵاوە بەیەکەوە بەڵێ لەگەڵ عەترەکەیە بۆ قیاسی تێکەڵی ئەەکەین ئەمە لە دوای تێکەڵاوکردنەکە ڕاستەخۆ کەسە ئەتوانێت بەکاری بێنێت یاخود کاتێکی ئەوێت کە دابدرێت نا ئیتر ئێمە بەم جۆرە کە تێکەڵاوی ئەەکەین هەموو هێردەکانی تێکەڵە بێت ئاسای ئەتوانێت پێویست بە چاوەڕوانی ناکات لە دوای ئەوەیە لە دوای تێکەڵاوکردنەکەی؟ نا نا بە هیچ جۆرە بە مەرجێک لە شوێنی فێنکا بێت بۆن ئەویش زۆر حساسە بۆ مانەوە. کەواتە شێوازی هەڵگرتنی بۆنیشمانە ببورە ڕۆن شێوازی هەڵگرتنی بۆنیش هۆکارە بۆی کە ئەو بۆنە بە شێوازێکی هۆکارێکی سەرەکیە بۆ نمونە لە هاوینا من هەمیشە بە ئەو کەسانەی بۆن بەکارێن پیان ئەڵێم لە ناو سارە دایمەنێن چونکە ناو سارە زۆر گەرمە یان لە شوێنێکی زۆر گەرما دایمەنێن لە شوێنێکی فێنکا داینەن بۆی و quality بۆنەکە تێک نەچێ. باشە کاک توانا پێش ئەوەی کە ئەوە تاقیکەینەوە پێم بڵیت بەڕێزت باس ئاماژەت بۆ کرد کە ئەم بۆنە بۆ پاییزە بێ باشە بۆنی شیرین و بۆنی قورس باشە بۆ خانمان عفونکە باشە ئەبێت لە وەسەتێک هەبێ بتوانێت ینی لە وەرزی هاوینە بەرامبەر بۆنەکە بۆنی خانمان و پیاوان جیاوازە بۆنی خانمان و پیاوان بێگومان ئێستا کە گرتوتێتەوە بۆ ئەمە بۆ خانمانە بۆ خانمانە بۆ دۆجی کابانە بۆ خانمانە هەرچەند پیاوی زۆر بەکارێنێ لێ ئێستا لە ینی لە کوردستانە و پیاوان زیاتر حەزیان لە بۆنی فێنکە فێنکی دەچێتەوە سەر بۆنی ئافرەتان باشە ینی بۆنێک هەیە بۆ هەردوو ڕەگەزەکە ببێت بەڵێ باشیشمان هەیە بۆ هەردوو ڕەگەز ئەبێ دەبێت چەند بۆنێ تێکەڵاوەکەین و بۆ هەردوو ڕەگەز ئێستا بۆنە ئامادەیە بەڵێ سە ئامادەیە بۆ تێستکردن. کەواتە پەیوەند دەتوانێت تێستی کە بزانین. شێوازە دروستەکەی تێستکردنیشمان ئەگەر پێ بڵێی بزانین چۆنە. شێوازە دروستەکەی تێستکردن لەسەر قۆڵەکانی بی. بۆ ئەوەی کە بە ینی بۆنەکە زیاتر بڵاوە بێتەوە لە کاتی چوڵەکردنی دەستە هەسایی نابێت زۆر نزیک بێت نابێت زۆریش دوور ئەسە ئاوا تەواو بکەم ئەوە زۆر مەزبوو بەڵێ ئەو ئەبێت تۆزێک چاوەڕێ بکەی ئینجا لە دوای بەڵێ بەس نابێ ئاوا لێ بکەیت نابێت دەستی لێ بێ کەواتە هێردەکانی ئەشکێت دیتر ئەو بۆ تەسیر لەمانەوە ئەکات. باشە کەواتە کە بۆنەکەمان بەکارهێنا نابێت نابێت دەستی لێ بێ نەخێر نابێت باشە بەس بۆ تێستکردن من بزانم بمەوێ بزانم ئەم بۆنە تا چەند کوالێتیکی باشی هەیە تا چەند ئەمێنێتەوە تا چەند ئەوانەی کە لەگەڵیانام هەست بە بۆنەکەی منەکەن چۆن ئەم بۆنە تاقی کەمەوە بزانم بۆنە باشە ئەم بۆنە بەدەر لەوەی کە وتمان کوالێتی و ئەوەی باش بێت و لەگەڵ لەسەر جلێک و لەگەڵ ئەو کەسانە بە یعنی ئەو جۆرانە بەکار بێت بدرێ لەسەر قۆڵەکان تاشان لەسەر قۆڵەکان تاشان ئەو کاتە بەلای هەچ کەسێکا ڕۆشتی هەم بۆنت بڵاوە بێتەوە من مەبەستم ئەوەیە لە دوکانەکەی بەڕێزت من ئێمە لای تۆ بۆنێک مەیتی ئەڵێم بۆنە باشە ئەم بۆنم بە چیا بزانم باشە ئێمە تێستکردنمان هەیە تێستی tube ی بچووکمان هەیە ئەو کەسێک کە سەرەتا یەت بۆ لای خۆمان ئێمە ئەو tube ە بچووکە ئەینێ ئەچێ تاقی ئەکاتەوە بەدڵی بوو ئەتوانێ بێتەوە بیکڕێت. باشە شتێک هەبوو کاتی خۆی ئەم بۆنیان ئەیا لەسەر دەستیان و ئاوایەکیان لێ کرد ئەمە تا چەند دروستە؟ ئەوەشمان هێناوە ئەم بۆنانەیە باشە ئەم بۆنانە تایبەت بۆ سەر پێست بەکارێت ئەگەر دانەیەکیان تاقیکەین و ئەمەیان خانمانە باشە ئەمە بۆ پیاوانە ئەمە بۆ بۆ هەردوو ڕەگەزە ئەمەش هەر خۆتان ئامادەتان کردووە و تێکەڵ کراوە؟ نەخێر ئەمە هەر بە حازریەت بەبێ ئەوەی کە کو هیچ موادێکی کحولی تیابێت تایبەت ئەو کەسانەی کە حساسیەتیان هەیە بە بە موادی کحولی ئەتوانن ئەمە بەکاربێنن بە هیچ جۆرێک هیچ تەسیراتێک بۆ سەر پێست دروست ناکە هیچ مزعفاتێکی نییە شێوازی بەکارهێنانی ئەمەش با پێتان بڵێم ئەفونکە ئەوەی ئەم پیاوە ئەم کاکە بەڕێز ئەفو ئە بەم شێوەیەیە ئەدرێ لەسەر ئێرە. بەڵێ. عەفوم کە. ئە بەم شێوەیە بەکارێت ئەمان ئاساییە ئاوای لێ بکەیت ئەو کاتە ئەدرێ لە لامل لەمل و ئەو کاتە بۆنێکی زۆر زۆر باشی پێوە ئەمێنێتەوە بۆ مدەیەکی زۆر زۆر ئەمێنێت چونکە ئەمانە زۆر خەستن. زۆر باشە من ویستم پرسیارێکی تر بکەم زۆر جار لێرە و لەوێ من گوێم لەوە بووە بە تایبەتی خانمان کە عەتر ئەکەنە ناو جانتاکەیانەوە ئەڵێ لە کاتی زۆر جوڵانی ئەم بۆنە لەوانەیە بۆنەکە کوالێتیەکەی خۆی لەدەست با و هۆکار بێ بۆ ئەوەی کە کەمتر بمێنێتەوە ئایا ئەمە ڕاستە شتی وا هەیە بوونی هەیە؟ بەو جۆرەی تۆ باست کرد نییە بەس ئەبێت لە شوێنی زوو گەرما نەبێ ناو جانتا بە هاوینا بە تایبەت زۆر گەرمە. ئەی لەگەڵ جوڵەیا هیچ کێشەی نیە زۆر بجوڵێ؟ هیچ کێشەیەکی نیە. گرفتێکی نیە. شێوازی بەکارهێنانی لەسەر جل پێویستە چۆن بێت؟ هەندێک کەس هەیە کە گرفتی ئەوەیان هەیە کە بۆن بەکارهێنن بە جلەکانیانەوە ئەبێ بە پاڵە. کەوتۆتەوە سەر کوالێتی شوشەکە ئەم سەرە سەری پەمپە عەفوم کە ئەم سەری پەمپە ئەبێ بە جۆرێک ئێ هەڵیبات زۆر زۆر نەپرژێنێ شوشە شوشە هەیە زۆر ئەپرژێنێ پێویستە لە دوورەوە بەکاربێت بۆ سەرجل بەڵێ بۆ سەرجل پێویستە لە دوورەوە بەکاربێت بەڵام ئێستا ئەم ئەم سەر و پەمپا زۆر زۆر باشە ئەگەر و بەم جۆرەش بەکاربێت و پێویست ناکە زۆر لە تۆ بەڕێزت خۆت ئامادە کردو ئەچی بۆ سەر کارەکەت ئەم بۆنە بەکارێنی بزانم چۆن بەکاری هێنیت من ئەگەر ئەم بۆنە بەکاربێنم ئە بەم شێوەیە. لە قۆڵەکانەوە هەتا سەر شانەکان هەتا سەر شانەکان بەکارێ و پێویست ناکات زۆر لە نزیکەوە بەکاری بێنی بۆی بڵێ خەسار نەبێ یان شتێک هەر لە دوورەوە بەکاری بێنە ئەو کاری خۆی ئەکات ئەو کاری خۆی ئەکات و لەسەر جلەکە ئەمێنێتەوە. ئەو بۆنانەی دیکە ئەگەر پێمان بڵێ ئەوانی تر تایبەتمەندیەکەیان چیە؟ ئەمەیان شەریکەی لویس فیتۆنە ئەگەر ئاسایی بێ ناوی براندەکان بێنی شەریکەی لویس فیتۆنە بۆ ئەم جۆرەیانی بۆ وەرزی پاییز بۆ پیاوان بەکارێت باشە جیاوازی ئەم بۆنە لەگەڵ ئەو بۆنیانە ئەمان و پیاوانەوە باشە گرتنەوەی ئەم بۆنەشان بە هەمان شێوەی نەخێرەمەیان بەم شێوەی ئەگەر ئەگەر پێمان بڵێت ئەگە کاتە بێت بەس کاتمان ئەوە نەما دوو خولەک کاتمان ماوە هەوڵێنەوە دوو خولەکەیە زۆر باشە من هاوکاری بکەم ئەمەش لەبەرەوەی ئەو سرنجەمان بۆ بۆنی تر بەکارێنە ناتوانین دووبارە بەکاری بێنینەوە تاکو تاقیمەکرێت بەڵام ئێستا شتێکی وامان لانێ تاکو بتوانین تاقیمیکەین و بەم شێوەیە بە قیاساتە ئەویش بەڵام هێمە وەکو کە ئیشی خۆمانە قیاسەکەمان لەبەرە ئەمە زۆر بوو زۆر باشە ئەوانە پێویست دەکات و تەواو. باشە مشتری هاتوو تاتان بڵێ با قیاسەکەی زۆرتر بێ بۆی بەڵێ وابزانێ زۆر زۆر ئەو بۆنەکەی قسەیە خۆشترە بێ بۆ خۆی ئەو قسەیە زۆر زۆر دووبارە بەڵێ. ئەکرێتەوە لای ئێمە بەڵام ئێمە چونکە لە ئیشەکەین باشتر ئەزانین لەوان و دڵنیا بە ئەو کەسەی کە خەمی ئیشەکەی بێ دڵسۆزی ئیشەکەی بێ بە جۆرێک بۆنت بۆ ئەگرێتەوە وەکو بڵێ ئەگەر لەبەر ئیش ئەگەر لەبەر کەسەکەش نەبێ لەبەر ئیشەکەی خۆی ئەبێ بە جۆرێک بگرێتەوە کە زۆر باش بێ بەڵێ. بە دڵنیاییەوە. و ئەمەیان بەم جۆرەیە. ئەمە ڕوونتر ئەگیرێتەوە چونکە تۆزێ بە قوترە تۆزێ بە قوترە ئەمان بم جۆرە ڕایەوشێن چونکە سرنجەکەمان لانیە تایبەتە بە پیاوان ئەمان تایبەتە بە پیاوان ئەمە شوشەی کەپسیشمان هەیە لە دوکان ئەوانە خۆمان بە جیاز کەپسێکین بەڵام ئەو بۆ ناو ستۆدیۆ نەئەبوو ترم جۆرە ئێستا ئەمە ئاسایی باش وەکو بەکارهێنان کاک توانا وەکو خانمان وەکو پیاوان هیچ جیاوازێکی نییە ئێستا ئەم بۆنەی پەیوەند پەیوەند بەکاری بێنم ئەم بۆنەی خۆ بەکاربێنم هیچ جیاوازێکی نییە شێوازی بەکارهێنانەکەی هەر یەک شتە باشە بۆ کەسێک ئارەق زۆر بکاتەوە کەسێک ئارەق نەکاتەوە پێویستە شتی تر بەکاربێنێ بۆ ژێر پێست بۆ سەر پێست یەکێک لەوانە ئەمە بوو کە باسم کرد ئەم ئەم جۆرە میسکانە بوو بۆ سەر پێست بەکاریێنێت و پاشان ئەوەی کە بۆ شوێنی تر بەکارێت لە بازاڕا هەیە بتوانن بیکڕن و بەکاری بێنن. بەڵێ ئەو بۆنەی تریان چیە ئەو خامەی تریان چیە کە ئامادەت کردووە ئەمەیان؟ بەڕێزم ئەمە Platinum VIP یە. چیە ئەمە؟ شەریکەی جیاوازی بلو چیە لەگەڵ شانێڵە. باشە. ئەمەیان ئەمەش هەر بۆ پیاوان بەکارێت بۆ وەرزی پایز بەڵێ. کەمێک تیژێکی تیایە بە زۆر قورس نیە ئەمەیان تۆزێ قورسترە ئەمەیان هادئترە. بەڵێ کەواتە ئەمەش هەر بۆ وەرزی پاییز دەبێت ئەم سێ بۆنە هەرسێکیان بۆ وەرزی پاییز دەبێت ئەی تێکەڵکردنی هەرسێکیان چی دەرەچێت نابێت نابێت شتی وا نابێت شتی وا نابێت لە هیچ بە هیچ جۆرێک تێکەڵکردنی دوو خام نابێ من خۆم لەگەڵ تێکەڵکردنا نیم بەڵام بەڵام ئەکرێت بەڵام ئەکرێت بەڵێ بەکرێت بەڵام ئەزەکەم خۆی چۆن دروست کراوە و بەو جۆرە بەکاربێندرێ نەک چەند بۆنێ تێکەڵکەی بەسەریەکا و سەر لە بۆنەکەش بشێوێنیت. بەڵێ زۆر دەست سپاس خۆش بێت سپاس زۆر بۆ زۆر ئامادەبوونت خۆشحاڵ بووین زۆر کاک جوانا خۆشحاڵ بووین سپاس سپاس بۆ بۆ تێکەڵکردنی بەڕێزیش بۆنەکانیش بەڕاستەوخۆ سپاس بۆ دەست میوانداریتان دروستەکانە مەمنونم خۆش زۆر بێت سپاس زۆر سپاس بۆ سپاس. تۆ.